لە هەرجێکم بینەرانی گەلی کوردستان سلامەتان لێ بێ خۆشحاڵم ئێوارەش گەرما و گەرمتان پێشکەش دەکەم لە کۆبوونەوەی ئەمڕۆ یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان داواکراوە کە وەفدێکی خاوەن بڕیار ڕەوانەی بەغدا بکرێت بۆ چارەسەرکردنی ڕیشەی کێشەی موچە و بودجەی خەڵکی کوردستان هەر ئەمڕۆ دکتۆر جوان ئیحسان سەرۆکی فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان لە ئەنجومەنی نوێنەرانی عێراق داوای لە حکومەتی هەرێم کردووە کە ماوەی دوو هەفتەیە بەسەر پەسەندکردنی یاسای قەرزکردندا تێپەڕیوە بەڵام وەفدیان نەناردووە داوا دەکا کە وەفدێک بنێرنە بەغدا بۆ چارەسەرکردنی یاخود دۆزینەوەی ڕێگە چارەیەک لە ڕۆشنایی ئەو یاسایەوە بەپێی لێدوانی دکتۆر جوان ترس هەیە ئەو برگانەی کە لە یاسای قەرزدا هەیە بۆ بودجەی ساڵی 2021ش دابدرێتەوە ئەمە لە کاتێکدایە بڕیارە بەم نزیکانە بودجەی ساڵی 2021 ڕەوانەی ئەنجومەنی نوێنەرانی عێراق بکرێت لەگەر ماوگەرمی ئێوارەیەدا قسە لەسەر ناردنی وەفدی هەرێمی کوردستان بۆ بەغدا و چارەسەری ڕیشەی کێشەکان دەکەین بەڕێز شیروان میرزا ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە لیژنەی دارایی لە ڕانیۆ لەگەڵمدایە بەڕێز شیروان ئێوارەت باش با سەرەتا لەوە دەست پێ بکەم زۆر جار دەوترێت بەم نزیکانە کۆتایی ئەم هەفتەیە سەرەتای ئەم هەفتەیە حکومەتی عێراق بڕی 320 ملیارد دینار پارە دەنێرێت بۆ هەرێمی کوردستان ئێوە کە لە بەغدان وردەکاری ناردنی ئەم پارەیە ئاگادارن ئێوارەتان باش سڵاوتان لێبێ و سڵاو لە بینەرانی سەتەلایتی گەلی کوردستان زۆر سپاس دیارە تەوان ناردنی 320 ملیارەکە تا ئێستا کاتەکەی دیار نییە بەڕێز کازمی حەز دەکا بینێرێ و لە دەرەچەیەکی یاسایی دەگەڕێ بەڵام من هەر لە یەکەم ڕۆژی دەنگدان لەسەر یاسای پڕکردنەوەی کورتێنانی دارایی لەگەڵ بەرپرسانی هەرێمیش قسەمان کرد و ڕامان پێمان ڕاگەیاندن کە دەرفەتێک هەیە بۆی بە خێرایی لەگەڵ کازمی بکەونە گفتوگۆ کە دەتوانی 320 ملیاری تر بنێرێ بەو پێی ئیتفاقەکەیان کە بۆ سێمانگ بووە پێش یاساکەیە لە 15 حکومەتی هەرێم لەگەڵ بەغدا ئیتفاقێکی کردووە کە سێ مانگ حکومەتی عێراقی 320 ملیاری بنێرە بۆ بەغدا تا ئەو کاتی بودجە دەبێت ئێستا یاساکە چۆتە بواری جێبەجێکردنەوە سەلاحیەتی سەرۆکوەزیرانە جۆرێکیش لە بابڵی مجازەفەی تێدایە چونکە دەبێت یاساکە بشکێنێ بەڵام ئیتفاقێکی هەیە دەکرێت ئیسناگاتە سەر ئیتفاقەکە بەو پێی ئیتفاقەکە پێش یاساکە دەتوانێت بینێرە سەبارەت بەوەی کەی دێ تەوان کاتەکەی دیار نییە بەڵام کازمی دەیەوێت لەم ماوەیەدا لایەنە سیاسی عێراقیەکان و بەتایبەتی لایەنە شیعەکان قەناعەت پێ بکا کە دەیەوێت 320 ملیاری تر بۆ هەرێم بنێرێ بەبەرزێک لەسەری نەکەنە خاڵێکی زۆر گەورە و فەوزایەکی زۆر گەورە لە پەرلەمان نەخلقێنن دژی کازمی ببێتە هۆی ئیستجواب و بانگکردن و متمانە لێسەندنەوە و لانی کە مەگەر نەشتوانن بگێننە لێسەندنەوەی متمانە لەوانەیە زەختی لێ بکەن ئیزعاجی بکەن ئیمزای لەسەر کۆ بکەنەوە دەیەوێت دەست پێشخەری ئەوە بکە لایەنە سیاسی شیعەکان قەناعەت پێ بکە ئەنجا بینێرێ بەڵێ لەبارەی کۆبوونەوەکەی ئەمڕۆی یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان دوو لە هێزە سەرەکیەکەی هەرێمی کوردستان بە ڕەسمی داوان کردووە کە وەفدێکی باڵا بنێدرێت و لە هەمان کاتیشدا سەرۆکی فراکسیۆنی یەکێتی داوای کردووە کە وەفد بنێرێت کە دوو هەفتەیە یاساکە پەسەند کراوە خوێندنەوەتان چییە کە تا ئێستا حکومەتی هەرێمی کوردستان وەفدی نەناردووە لە ڕاستیدا تەمانەوەی کە سەرۆکی فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان ئەمڕۆ ڕایگەیاندووە زۆر تەواوە لەبەرەوەی ئێمە پێمان سەیرە تا ئێستا کە دوو هەفتە زیاتر تێپەڕیەوە بەسەر دەنگدان لەسەر یاساکە و لە کاتێکدا یاساکە هەرچەند بەبێ ڕەزامەندی کورد و بەبێ بڵین ئامادەبوونی کوردیش ئەو بڕگەیە کە تایبەتە بە هەرێمی کوردستان تێپەڕی بەڵام بەو پێی یاساکە مەجالی گفتوگۆ و تەفاوزی تێدایە مەجالی ڕێککەوتنی تێدا پێمان سەیرە تا ئێستا حکومەتی هەرێمی کوردستان ئەم خەمسیاردیە بەرامبەر موچەی فەرمانبەران ئەم خەمسیاردیە بەرامبەر ئەو دۆخە داراییە قورسە خراپەی کە موچەخۆر و خەڵکی هەرێمی کوردستانی تێدایە تا ئێستا ئەوەندە قورس بێ وەفتێک بچێتە بەغدا لە کاتێکدا کە لە سەرەتاوە ئێمە ڕامان گەیاند کە ئەم دەرفەتە بۆ ئەم دوو مانگە یان ئەم مانگ و نیوە دەبێتە دەستپێکێکی باش و بنەمایەکی باش بۆ ڕێککەوتنی 2021 بۆیە زۆر تەواوە پێمان سەیرە ئەم خەمساردی حکومەتی هەرێمی کوردستان نەناردنی وەفد ئەم بێباچیە لە چیەوە هاتووە لە کاتێکدا کە نزیکەی 60 بوو بە 60 ڕۆژ موچەخۆر لە هەرێمی کوردستان موچەی وەرنەگرتووە فەرمانبەر موچەی وەرنەگرتووە بازاڕ وەستاوە
يعني تنها موچەخۆر نیە خۆ موچەخۆر موچەکەی دەباتە بازار سەرفی دەکاواتە هەر تەئسیری لە بازار کردووە بۆیە ئەوەی کە سەرۆکی فراکسیۆن ڕایگەیاند بەڵێ ڕەزۆر ڕاستە ئەوەی کە لە ماوەی ڕابردوودا ئێمە چوار ئەندامی بابڕین لیژنەی دارایی کە لە چوار فراکسیۆنی جیاوازی کوردستانیەوە کۆمەڵ یەکگرتوو یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان بەیاننامەیەکمان ڕاگەیاند کە داوامان کردووە بە زووترین کات وەفدی هەرێمی کوردستان بچێتە بەغدا و ڕێکەوتن بکە ئەوەی ئەمڕۆ لە کۆبنەوەی لووتکەی نێوان یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان کە دوو هێزی سەرەکی پێکهێنەری حکومەتی هەرێمی کوردستانن تاکیدیان لێکردێتەوە ئەوەیە کە بە زووترین کات وەفد بچێتە بەغدا یعنی بەڕاشکاوی کەواتە یەکێتی نیشتیمانی کوردستان بزوتنەوەی گۆڕان لە نەپێکهێنەرەکانی حکومەتی جگە لە پارتی و هێزە سیاسیەکانی کوردستان هەموویان لەسەر ئەوەن کە بچین خێرا لەگەڵ بەغدا ڕێک بکەوین چکە دۆخی دارایی و ئابووری خەڵکی کوردستان و موچەخۆران و فەرمانبەرانی هەرێمی کوردستان لەوە زیاتر تەحەمولی ئەم ئیهمالی و خەمساری حکومەتی هەرێمی کوردستان ناکات بەڵێ لە بەیاننامەکەدا داوای چارەسەری ڕیشەی کێشەی موچە و بودجەی خەڵکی کوردستان کراوە بەڕێز شیروان ئەگەر ئەمە وەفد نەنێرێت و ئەم پرسە چارەسەر نەکرێت لە ساڵی داهاتوودا چی ڕوودەداوە بەتایبەت بۆ هەرێمی کوردستان تاوکاریش بۆ ئەمە دکتۆر جوان وەکو ترس باس لە سەپاندنی بڕگەکانی یاساکە کە لە بودجەی 2021دا طبعا بودجەی یا بابڵین یا پرۆژە یاسای بودجەی گشتی عراق بۆ ساڵی 2021 تەسەور دەکرێت لە هەفتەی داهاتوو بگاتە پەرلەمان کۆبوونەوەی داهاتووی ئەنجومەنی وەزیرانی عراق تایبەتە بە پرسی پرۆژە یاسای ببورن بودجەی گشتی لە دوای ئەوە طبعا دەنێردرێت بۆ پەرلەمان واتە تەسەور دەکرێت لە سەرەتای مانگ تا دەی مانگ تا دەی 12 پرۆژە یاساکە بێتە پەرلەمان طبعا ئەگەر ڕێککەوتن نەکرێت ئەگەر هەرێمی کوردستان و بەغدا نەگەنە ڕێککەوتن هەمان ئەو بڕگەیەی کە لە یاسای پڕکردنەوەی کورتهێنانی داراییدا دایانناوە هەمان بڕگە دەسەپێننەوە بەڵام بۆچی گوتمان حکومەتی هەرێمی کوردستان لەسەر ئەمە ڕێک بکەوێت چونکە دەبێتە بنەما بۆ 21ش بۆیە مەترسیەکە لە جێی خۆیدایە چونکە کاتێک کە پرۆژە یاساکە هاتە پەرلەمان ڕێککەوتن لە پەرلەمان قورسترە تا لە لای حکومەت یعنی کاتە پرۆژە یاساکە دێتە پەرلەمان لە پەرلەمان هێز و بابڵین کوتلەی سیاسی جیاوازی تێدایە هەر یەکەی لە بابڵین بە شێوازێک بیر دەکاتەوە هەر یەکەی دەیەوێ مخاطبەی شارعی خۆی و دەنگدەری خۆی بە شێوەیە کە پەرلەمان هەڵبژاردنی پێشوەختی لە پێشە بۆیە ڕێککەوتن یان چارەسەر یان گۆڕینی هەر بڕگەیەک لە پەرلەمان زۆر قورس دەبێت بە پێچەوانەوە لە لای حکوومەت کاتێک کە حکوومەت و حکوومەت گفتوگۆ دەکەن ڕێککەوتن لەوێ ئاسانترە و مەجای زیاتر تێدا بۆیە گرنگە حکوومەتی هەرێمی کوردستان پێش ئەوەی پرۆژە یاساکە بێتە پەرلەمان لەگەڵ حکوومەت ڕێککەوتن بکە چونکە حکوومەت لەگەڵ حکوومەت هەردوو لای دەسەڵاتی تەنفیزین و بابڵین کوتلەی سیاسی جیاواز نین هەر یەکەی لە ئاوازێک بخوێنێت دەکرێت ئاسانتر بگەنە ڕێککەوتن بۆیە فعلەن مەترسیەکە لە جێی خۆیدایە پرۆژە یاساکە دێتە پەرلەمان بەبێ ڕێککەوتن بێت زۆر زۆر خراپە و زۆر بە زەحمەت لە پەرلەمان دەتوانین بڕگەیەک بگۆڕین یان دەستکاری بکەین بە پێچەوانەوە لە لای حکوومەت ئاسانترە و ڕێککەوتن لەگەڵ حکوومەت دەکرێن نەک لەناو پەرلەمان پێش ڕێککەوتنی نێوان هەردوو حکوومەتەکە ئەو برگانن کامانەن ئەگەر بە ورتر دەستنیشانیاکەی کە جێگەی مەترسیە بن لە بودجەی 2021 هەر بابەتەکە بریتیە لە ڕادەستکردنی نەوتی هەرێمی کوردستان بە سۆمۆ یاخود بابەتی دیکەشی تێدایە طبعا بابەتەکە بریتیە لەوەی طبعا کێشەی نەوت و غاز لە نێوان هەرێم و بەغدا کێشەیەکی ئاڵۆز و دوور و قوڵە یعنی کێشەیەکی سادە نیە و تازەش نیە سەدا سەدیش بە یەکجاری چارەسەر نابێت تا ئەو کاتە یاسای نەوت و غاز دەرنەکەین ئێمە لە عێراق یاسای نەوت و غازمان نییە لە 2008ەوە ئەم پرۆژە یاسایانەی کە بۆ نەوت و غاز هاتووە کە سێ پرۆژە یاسای جیاوازن یعنی سێ مقتەرەحی جیاواز ئێستا لە پەرلەمانە هەمووی دانراوە و لایەنە سیاسیەکان لەسەری ناگەونە ڕێککەوتن بۆیە چارەسەری ڕیشەییمان نییە یان بابڵین زەحمەتە بەڵام دەکرێت ئێمە بۆ نمونەی 2019 بۆ 21 بەڵام بە شێوازێکی تر دووبارە بکەینەوە یعنی بۆ 2021 ڕێککەوتنێک بکەین کە لانی کەم بۆ ماوەی ساڵێک دوو ساڵ خەڵکی ئێمە هەناسەیەک بدا خەڵکی کوردستان لە 2014ەوە شەش ساڵە زیاتر لە شەش ساڵەکە
لم محنة نهامتي وبيموتشي وبريني موتشو باشا كوتو دوا كوتني موتشو تيكتوني بازار جزردكا يعني تحملي خلق لوزياتر تحملي نماوة يعني جيشتوتا بنقاقاي جيشتوتا براديك خلق ب بيجاري بخريكا دتقيتوا يعني حالتك كاتك متشخر باري كريخانوي بينبو كريم والدي بينبو نيتواني من دالك بيتا ببات لاي دكتور خواردني نبو همو اواني كيستا بابلين بوجان بيويستتي نيتواني بو خوي معلوم من دالك دابين بكا دقات استك تا او پر بی امیدی به هوایت چله حکومت چله د صلات سیاسی کوردی چله خو لو اداره که هيا توشی رد فعلی بابلین حتی اگر نه منطقیش به توشی رد فعلی نه منطقی ده کا و گلیشی لناکر لراستی ده لبروی کاتک برسیتی تی نه نه لوانه پنابو هموشتیک ببا حالتک ل خراب خراب تره زور ل گشتوتا استک پیوستی به چاره سری بنرتی هيا بوی وفدی هرمی کوردستان یان باولین حکومت هرمی کوردستان ک ارچی سرچی دابین کردنی موچه و قوتی خلچی کوردستان دبه بغا بریاره چی یک لاکره وبدا آیا ببه بغدا دتوانه موچه خلق دابین بکا دتوانه وضع ادارای خلق تارادی کیش به باش بکا اما بابتک اگر ناتوانه درفتک ماوا ایوج رکوتنه لگال بغدا اگر بکاتیش به بو ماوی سالک دو سال بتوانی رکوتنه بین تاوکو بابلين او وضع اقتصادي خرابي كي استا هرم پياتي پرده بي توزيك باش دي بتو دي خيني وصر بي خوي تاراديك دي گيني وبا استقراري كي اقتصادي لنا ولاد دا دكري لقل بغدا ريق بكوين لواني پرسياري وكم بلين بغدا راسنا كا يان بغدا او انده پارا من بمنانير يان بغدا بمشيوه متى استا تاقيمان نكردو توا بابين ام دوسي مانگا نود رادستي بغدا بكين لقل ريق بكوين بیم زنین لبرانبر نود داشتی من داده، طبعا مسئله نود باعث کرد که گرفت کانتی، نه مسئله نوده. باید نود دکری لسری رقیب کنیم. برکه دیاری نکرده، برکه دکری به اتفاق لگال حکومت و لگال سومو دیاری بکره. اما دو، مسئله خالص نوری کانو دهات اتحادی من هی، دهات نیک فدرالی. یا سای اداره مالی، امید چهار سر کردوه. و یا سای پارسگا کان، امید چهار سر کردوه. هر دهاتک اتحادیه. لا نيوان هري مكانو حكومتي مركزي لا نيوان باريس كانو حكومتي مركزي بل برجيل صدا بنزا دا باش ذكري لصدا بنزا داهاتي غومرغا كانو داهات فيدرالي كاني تربو هريمي كردستان دبي لصدا بنزا كي دغرتو بو خزيني دولت خزيني حكومتي اتحادي لبغداد داهاتي ناو خود مينتو بو حكومتي هريمي كردستان كبي مو بم داهاتانا باري كي باشي دز دكيو دتواني اداري وضعي خو بيبدا اما خالي يكم خالي دوام غريمان غريمان حكمتي هرمي كردستان نيويست نود رادست بكا باشا خويا ساكا دلي اقيام نفط اقليم كردستان واتا نرخي يان بابلين نرخكي بابلين او هرسن براي من ايما نود لرقاي سومو بفروشين قازان زمانا لبرشي لبروي اگر 250000 برميل نوت حساب كاين بنمونه خومن بفروشين بنزيكي 9 دولار 8 دولار 10 دولار كمتر للعراق دي فروشين بسعر العراق بفروشين وحسابي كاين لسعر العراق زورتر دكا لوي خومن بفروشين وباركه بدين العراق برحال امش هي مساله بيشمرغيا مساله ناوت دابرن راوكان شايسته داراكان جوتيارانا هي امصال شو هي صالاني بيشوش زور بابتی دیگه رخصتنی مسئله تجارت و بازرگانی لنوان هرمی کردستان لگر ناوراست و خوار و عراق که یوسف استا هرمی کردستان با تا دروازه سرشی هنانی کالای ترچی و ایرانی با ناوراست و خوار و عراق و تا ایما زور سود لوده بینین اگر بیتو پیوندیکان من لگل عراق و لگل بغدا آسایب کنی و خلچی ایما قازان زدکا او کالایانی کلیره و دروابه ناوراست و خوار و عراق زور لذت بزیاتر لو کالایانی کلیه و دیبو هرمی کردستان و تا بازرگانی ایما خلچی ایما جوتیاری ایما برس شیروان بازان زیاتر دکان لوی اوان اگر رکوت نکب بکرید امریکا باوردی اماجت پیدا با بودجه 2021 پرسیارکه او به تنها با موچر رکوتن دکریه
یاخود پێی دەوترێ بودجە وەکو پێش ساڵی 2014 کاک یوسف دەبێ بۆ 2021 لەسەر بودجە ڕێکەوتم بکەین لەسەر موچەنە بەڵێ یعنی بە پشکی هەرێمی کوردستان دیاری بکەین چەندە تەوان کەویش گرفتی خۆی هەیە ئایا چۆن دیاری دەکەین لە بەرامبەردا التیزامی سەر حکومەتی هەرێمی کوردستان التیزامی نەوتی و نانەوتی چییە پشکی هەرێمی کوردستان لە بودجێ گشتی عێراق کاتێک کە تەماشا دەکەین نەفەقاتی فعلی نەفەقات چەندە بە گشتی دوایی کە دەکەیت دەچێتە سەر نەفەقاتی فعلی 12.67 یان داناوەکەی مە تێبینیمان لەسەر ئەم ژمارەیەش هەیە لە بەرامبەردا حکومەتی هەرێمی کوردستان التیزامی چییە ئایا 250,000 بەرمیل نەوتە و بۆ خۆی مستحقاتی شەریکاتی نەوت و دەرهێنانی نەوت و بۆڕی نەوت دەدا یان هەموو نەوتەکەی حکومەتی عراقی سەرپەرشتی پێدانی مستحقاتی شەریکات و بۆڕی نەوت و فرۆشتنی نەوت لە ڕێگەی بەندەری جیهان و بەناو خاچی تورکیادا ئەوانە دەگرێتە ئاستۆ ئەمە هەمووی مفاوضاتی فەنیە دەکرێ فەنیەکانی حکومەتی هەرێمی کوردستان چ لە وەزارەتی سامانە سروشتەکان لە وەزارەتی دارایی لە دیوانی چاودێری دارایی لەگەڵ وەزارەتی نەوت لەگەڵ وەزارەتی دارایی عراق لەگەڵ دیوانی ڕەقابەی مالی لە بەغدا لەسەری بگەنە جۆرێک لە لێکتێگەیشتن و ڕێککەوتن حتا ئەگەر وەکو باسم کرد بۆ ماوەیەکی کاتیش بێ چونکە بیرمان نەچێ ئەم حکومەتی کە لە بەغداش هەیە ئەم حکومەتە تا ئێستا حکومەتێکی کاتیە دەیەوێت هەڵبژاردنی پێشوەخت بکا واتە مەرج نییە ئەم حکومەتە بتوانێت هەموو شتەکان چارەسەر بکا بەڵام ئەمڕۆ ئێمە پێویستمان بە ڕێککەوتنە وەکو هەرێمی کوردستان موچەخۆری ئێمە بێ موچەیە فەرمانبەری ئێمە دەوام ناکات داوامی ئێمە تێکچووە بازاری ئێمە تووشی چەقبەستوویی بووە بە حکمەوەی کە موچە نییە بۆیە گرنگە ئێمە سوورتر بین لەسەر ڕێککەوتن بۆی بڕێک پارە لە بەغداوە بێ بۆ هەرێمی کوردستان وەزعی اقتصادی خۆمانی پێڕێک بخەینەوە بەڵێ شیروان ئێوە لە بەغدان لە ناوەندی بڕیاردان لە ئەنجومەنی نوێنەرانن دیدگای حکومەتی هەرێمتان لا ڕوونە دەیهەوێت چی بکات ئێوە نوێنەری هەم خەڵکن هەم ئەندامی حزبن ئێوە دەزانن ئەم حیزبانە و ئەم حکوومەتە دەیهەوێت چی بکات من دەمەوێت بەڕاشکاوی ئەوە بڵێم یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان دوو هێزی سەرەکی پێکهێنەری حکومەتی هەرێمی کوردستانن ناوڕێ وەرەگرین و دەگەڕێین وڵاتان جارێک تر سڵاوتان لێ بێ ببوورن کە بە هۆی هەڵەیەک تەکنیکی و نەماتوانی بەردەوام بین دەگەڕێمەوە لای بەرز شیروان میرزا ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عراق بەرز شیروان پرسیاریم لێ کردی ئێوە وەکو ئەندامی ئەنجومەنی نوێنەران نزیک لە ناوەندی بڕیار لە بەغدا ئاگاتان یاخود لە تێڕوانینی حکومەتی هەرێم و حیزبە کوردستانەکان دەزانن چیە بۆ چارەسەری ئەم پرسانە طبعاً ئێمە بە نمونە وەکو فراکسیۆنە کوردستانیەکان و بە تایبەتی ئێمە مەسەلەن بە نمونە من نوێنەری یەکێتی نیشتیمانی کوردستانم لە لیژنەی دارایی وەکو فراکسیۆنی یەکێتی ئێمە زیاتر لە جارێک ڕامانگەیاندووە بە ئاشکرا و بەیاننامەی مەکتەبی سیاسی هەیە وە بۆچوونی سەرکردایەتی یەکێتی کە باس لە ئەو تەجزیعی حکومەتی هەرێمی کوردستان و هانی حکومەتی هەرێمی کوردستان دەکات بە زووترین کات لەگەڵ بەغدا ڕێک بکەوێ ئەمڕۆ کۆبوونەوەی لووتکەی نێوان یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان تاکید لەسەرەوە دەکاتەوە بەڵام وەکو باسم کرد تەمان هەردوو هێزی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان هێزی پێکهێنەری بابڵین هێزی سەرەکی پێکهێنەری حکومەتی هەرێمی کوردستانن کە ئەوان داوا لە حکومەت دەکەن ڕێک بهێ کەواتە بابڵین ناڕوونیەک لە بۆچوونی حکومەتی هەرێمی کوردستاندا هەیە لەسەر خودی ڕێککەوتن یا لەسەر چۆنیەتی ڕێککەوتن بۆیە هەردوولات تاکید لەسەرەوە دەکەنەوە کە حکومەتی هەرێمی کوردستان دەبێ وەفد بنێرێ و دەبێ ڕێک بکەوێ کاواتە بۆچوونی یەکێتی نیشتیمانی کوردستان لەو نێوەندەدا و بە پێی ڕاگەیاندراوی هاوبەشی ئەمڕۆ بۆچوونی بزوتنەوەی گۆڕانیش و ئێمەش وەکو ئەندامانی لیژنەی دارایی لە بزوتنەوەی گۆڕان لە یەکێتی نیشتیمانی کوردستان لە کۆمەڵی ئیسلامی لە یەکگرتووی ئیسلامی لە بەیاننامەکەماندا بە ئاشکرا ڕامانگەیاندووە کە داوا دەکەین حکومەتی هەرێمی کوردستان بە زووترین کات بێتە بەغدا و ڕێک بکەوێ کەواتە بۆچوونی ئێمە
ڕوونە لەوەی کە چارەسەری ڕیشەیی ئەم گرفتانەی کە ئێستا لە هەرێمی کوردستاندا هەیە ڕێکەوتنە لەگەڵ بەغدا بە ڕێکەوتنێک کە هەم پشکی هەرێمی کوردستان زامن بکە و دەستەبەر بکات و هەم لە بەرامبەردا ئیلتیزامات لەسەر حکومەتی هەرێمی کوردستان دروست دەبێت، حکومەتی هەرێمی کوردستان پابەند بێ بەم ئیلتیزاماتانەوە و وەفدێک بێتە بەغدا کە لە ڕاستیدا بڕیاری یەکلاکەرەوە بدا و لەگەڵ هێزە عێراقیەکان لەگەڵ حکومەتی عێراقی بچێتە گفتوگۆی تەفاسیل و وردەکاریەوە و بچێتە فەنیاتی ئیشەکەوە بۆ ئەوەی بە زۆر کات بەوەوە نەکوژین وەفدێک بێت و یەکجاری بتوانێت ڕێککەوتنێکی یەکجاری بکە و کۆتایی بمەدەن. تەمان هەر بۆ زانیاری بەڕێزی شت و بینەرانیش لە کۆتایی 2019 بۆ بودجەی 2020 وەفدی حکومەتی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی کاقوبات تاڵەبانی ڕێککەوتنێکی زۆر باشی لەگەڵ حکومەتەکەی بەڕێز عادل عەبدولمەهدی کرد. بەداخەوە حکومەتەکە ئیستیقالی کرد و یاساکە نەهاتە پەرلەمان و عێراق لە ساڵی 2020 یاسای بودجەی نەبوو. ئەگەر نان ڕێککەوتنێکی زۆر باش کرابوو، پێداگیری وەفدی حکومەتی هەرێمی کوردستان بە سەرپەرشتی کاقوبات تاڵەبانی و بە حضوری جنابیان و پشودرێژی کاقوباد و وەفد هاوڕێکەی لە وەزیرە بەڕێزەکان لەو بەرپرسانی حکومەتی هەرێم کە لەگەڵی بوون ئەوەی کرد کە ڕێککەوتنێکی زۆر باش کرابوو، بەڵام وەزعەکە تێکچوو. بۆیە ئێستا پێمان وایە جارێکی دیکە دەرفەت ماوە، بەڵام دەرفەتێکی زۆر کەم، یعنی ماوەکەی کەمە. وەفدی هەرێمی کوردستان دەبێت جارێکی دیکە بێتەوە بەغدا و ڕێی یەکێتی نیشتمانی کوردستان و ڕێی بزوتنەوەی گۆڕان و ڕێی لایەنەکانی کەش کۆمەڵیش و یەکگرتووش کە ئێمە لە بەیاننامەکەماندا لە نیژنی ئیدارەی باسمان کردووە ئەوەیە کە بە زووترین کات وەفدی هەرێمی کوردستان بێتە بەغدا و لەسەر بەرز شیروان ئەوەی لەو بینە ونە داهاتی نەوتی داهاتی نانەوتی و پشکی هەرێمی کوردستان ڕێکوێ ئەوەی لەو بینە ونە تێڕوانی پارتی دیموکراتی کوردستانە کە ئاماژت پێنەدا لە بەیاننامەکەی لیژنەی دارایی ئێوە ئەندامێکی پارتیشتان لەگەڵدایە لە لیژنەکە، یعنی بە شێوە گشتەکەی تێڕوانینی پارتی دیموکراتی کوردستان لە بەغداش و لە هەرێمی کوردستانیش چییە بۆ چارەسەری ئەم پرسە؟ وەڵاهی لەوانەیە باشتر بێت لە برادرانی پارتی بپرسی تێڕوانینیان ڕایان چۆنە، بەڵام ئەوەی کە ئێمە هەستی پێدەکەین، تەمان هەفتەی ڕابردوو ئەندامەکەی پارتی لەوێ نەبوو و بەشداری نەکرد، بۆیە ئێمە چوار ئەندامەی لیژنەی دارایی کە ئامادە بووین بەیاننامەکەمان دەرکردووە و فراکسیۆنی پارتی لە پەرلەمان نەبوون و تا ئێستاش لە ڕاستیدا فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان یان برادرانی پارتی ڕوئیایان ڕوون نییە ئایا دەیانەوێت لەگەڵ بەغدا ڕێککەونیان بە چ شێوەیەک ڕێک بکەون. ڕاستە حکومەتی هەرێمی کوردستان وەکو حکومەت چەند جار ئیستعدادی دەربڕیوە کە لەگەڵ بەغدا ڕێک دەکەوێت و ئیلتیزام دەکەوێت ئەوانە، بەڵام تا ئێستا لە ناو دووکەوانە تەبعاً ئیلتیزامێک بە شێوەیەک نەکراوە کە نەوت ڕادەست بکە، نەوتی ڕادەست نەکردووە، یعنی ئەمە یاسایی یان نایاسایی ئەمە بابەتێکی ترە، بەڵام نەوت ڕادەست نەکراوە کە نەوت ڕادەست پێچێ بەبوونەی کەشوهاوە نەتوانین بەرنامەکە تاوکەین. بارحاڵ مسپاسی بەڕەز شیروان میرزاکەم لە فرسەت و دەرفەتی ترا دەتوانین وەرتر قسە لەسەر ئەم بابەتە بکەین. خواتان لەگەڵ.